يعني أما أجر تماشا كان للزور لولاتان أوي كتوز يك إنسانيتي أنت دا ما بي بم كارسات ندل تزينا ونارازين وبم كارسات خوين ريجيانا إداني أكن بلان بداخوا مسلمان هي نيجي بيانيان لم مزقوتي ما ديبو جماعة نيجي بياني ألي جولك لسر حقا قيناك با فلسطيني كان بكجنو ختاي أوانا أوان دست پێش خەریار کردووە خوا ئەمە عقڵی گرێت یعنی جوولەکەی ناو تەل ئەبیب خۆیان هێندێکیان بەو کارەساتە رازی نین کەچی ئەمەڵێ وەلا خەتای جەماعەتی حەماسە حەفتاو پێنج دانە ساڵە ئیسرائیل هێرشە کاتە سەرەو خاکە بە شەرتێک جوولەکە لە وڵاتە دەوڵەتیان نەبووە لە هەموو عالەمەوە تەنانەت بە جوولەکەکانی هەڵەبجە و گەڕەکی جوولەکانی سلێمانی و هەچی جوولەکە لە عێراقا و لە هەچی وڵاتانی جیهان هەیە جوولەکەیان کۆ کردە و بردێن لەسەر خاکی فەلەستین وێت دەوڵەتیان بۆ دروستکردن ئەنجا ڕۆژ بە ڕۆژ ڕۆژ بە ڕۆژ لە ناویانە بن هەتا لە بەرنامەیانایە چۆن ئێمە ئەڵێین دەوڵەتی کوردستانی گەورەمان هەیە کە هەر چوار پارچەی کوردستان بەستینەوە بە یەکەوە کوردستانی ئێران و عێراق و سووریا و تورکیا کوردەم و بێتەوە بە یەک پارچە وەکو زەمانی ئیسلام وەک زەمانی دوای ئەوەی پێشەوەی کەوا خەلافەتی ئیسلامی بڕوخێن کە کوردستان هەموو یەک خاک و یەک جوگرافیا بووە بەڵام لە 1923 کە جوولەکە کوردستانێندا بەشکرد ئێستا لە نەبێ ئەو کوردستانە بکردەوە بە یەک کوتلە ئیسرائیلیش ئەڵێت ئێمە دەوڵەتی ئیسرائیلی گەورەمان هەیە کە خاکی میسر و لوبنان و سووریا و عێراق و ئەم کوردستانەشی تێدایە بۆ مەعلوماتتان ئەو وردە وردە بە مروری زەمەن لە نەخشەی داهاتوویە من النيل إلى الفرات أخاتنا جغرافية خوي وهم ويدا جيركات وبو معلومات تان جولك قل يكن كا بيسترين قلن سرطاني ناو سرزوين بيغمبر كجن چن بيغمرانيان ببي خطا كشتوا چن دين قل يان كشتوا لهر جيگا يقدابن آجاوي سرزوين بويا دلتان بو خوش نبي كا هیچ کاتێک ئەوانە سەرکەوتوو بن و زاڵ بن بەسەر خاشی مسلمانان دا